وەزارەتی پەروەردەی حکوومەتی یارێمی کوردستان بۆ ئەم ساڵی خوێندن بڕیاری داوە بۆ وەرگرتنی ئەو منداڵانەی تەمەنیان لە 1/2012ەوە دەست پێدەکا تا 31/12/2012 بەمەژماوەی وەرگرتنی منداڵان بۆ پۆلی یەکەمی بنەڕەتی بۆ مانگێک کەم کراوەتەوە کە ساڵانی پێشووتر منداڵان تا مانگێک دوای ئەو وادەیە وەردەگیران. بەڕێوەبەری گشتی فێرکردنی بنەڕەتی و باخسەی ساوانیش لە وەزارەتی پەروەردە دەڵێت بڕیارەکە بۆ ئەم ساڵی خوێندن دەچێتە بواری جێبەجێکردن. ئەم ساڵ مانگێکمان کەمتر کردیە پار هەر لە یەکی یەک مەثلەن بۆ نمونە یەکی یەک 2011 حتا سه و یەکی یەک 2012 تا وەرگرتن مانگێکیمان کەم کردیە، یعنی تەمەنی وەرگرتنی منان لە قوتابخانە یەک مانگ کەمترە لە پارساڵ. لە ساڵانی ڕابردوو مانگێک دوای وادەی دیاریکراو منداڵان بۆ پۆلی یەکەمی بنەڕەتی وەردەگیران، بەڵام ئەم ساڵ ئەو منداڵانەی لە مانگی یەکی ساڵی 2013 لەدایک بوونە وەرناگیرێن. شارەزایەکی بواری پەروەردەش دەڵێت بەهۆی بڕیارەکە هەزاران منداڵ بێبەش دەبن لە خوێندنی ئەم ساڵ. ئەوە دەگەینی یەکەم شت وەزارەتی پەروەردە ستراتیجیەکی نییە لە ڕووی فەلسەفەی پەروەردەوە بۆ گۆڕی بۆ لایبرد بۆ جارەچکە هینایەوە بۆ ئەو جارە لایبردەوە ئەوە کاریگەری سلبی لەسەر بواری پەروەردە دەبی. بەتایبەت ئەگەر ئەو مانگەش بوار بدرابایە کۆمەڵک قوتابی تر، کۆمەڵک منداڵی تر، کۆمەڵک خێزانی تر منداڵەکانیان هەم بۆ باخسێ ساوایان و هەم بۆ پۆلیەکی بنەڕەتی وەردەگیران ئەوەش کاریگەری باشی دەبوو. بۆ وەرگرتنی منداڵان لە پۆلی یەکەمی بنەڕەتی لەم ساڵ بڕیار دراوە لە دایک بوو 1/2012 تا 31/12/2012 وەربگیرێت. بۆ ئاستی یەکەم لە باخسەی ساوانیش لە دایک بوو 1/2014 تا 31/12/2014 دیاری کراوە. بۆ ئاستی دووەمیش لە دایک بوو 1/2013 تا 31/12/2013 وەردەگیرێت. ئەمە لە کاتێکدا بۆ خوێندنی ساڵانی 2015 و 2016 بۆ پۆلی یەکەمی بنەڕەتی ڕۆژی 31 دیاری کرابوو. قارەمان جەوهەر، کورساد نیوز، هەولێر.